براسی پازدە ڕۆژە میوانی حکومەتی هەرێمی کوردستانن. شکر بۆ خوای ما ئەوڕۆ لە تەوابوونی فترەکەی داینە و ئەوڕۆ لە دەڤەری سۆران بەپێی ئەو بڕیارانەی کە حکومەت بۆ خۆپاراستن لە ڤایرۆسی کۆرۆنا دابوونی ئەوڕۆ ئەوە خەلاس دەبین شکر لە مەرحەلە یەکەم. خۆتان ئەزانن ئەو ڤایرۆسا شتێکی نوێ بوو و ئیزراعاتەکانیش لە هەموو دنیای ئیزراعاتی نوێ بوون بۆ مەش مفادا بوو. داوا لە خەڵکی خۆمانەکەین ئەو ئیزراعاتانی حکومەت ڕایگەیاندوونا لە هەموو بوارەکان، لە چاودێری بازار، لە داخستنی هەندێک شوێن، لە ڕاگرتنی نوێژی بۆ کۆمەڵ و قەرەباڵغی. ئومێدوارین ڕەچاوی بکەین چونکە خەریکی حکومەت ئیشاڵا لە ماوەیەکی کەم بە تەواوی کۆنتترۆلی ئەو نەخۆشیەکە و خەتەری لەسەر کوردستان ئینشاڵا تێدەپەڕی. خۆشبەختانە هیچ حاڵەتێکی تەنانەت گومان لێکراویش لە ناو تەواوی ئەو گەشتیارانەدا ڕووی نەدایە کە ئێمە چاردە ڕۆژ بەردەوام لێرە ڕۆژانە دوو جار تیمەکانی تەندروستی سۆران پشکنینی وردیان لە بۆمە کردیە، هیچ حاڵەتێک دەرنەچۆ ئەوە شتێگای دڵخۆشیە.